من لە بەسەربردنی کاتەکانی خۆیان لە سەردانی کردنی ئەکتور و پارک و شوێنەگشتیەکان هاوکات ڕای دەگەن نەوان بە ئارامی و ژیان بەسەر دەبن و ئەو ئارامیش لە سای بەرگری و قوربانیدانی هێزەکانی پێشمەرگە و هێزەمنەکانی دیکەوەیە. هاوڵاتیان سێم ڕۆژی جەژنی ڕەمەزان بە خۆشی و شادی بەڕێ دەکەن و ڕای دەگەێنن بە هەوڵ و قارەمانەتی هێزی پێشمەرگەی کوردستان لە جەژنی ئەمساڵ ئارامی زیاتر بۆ دانیشتوانی کەرکووک دابینکراوە و تەواوی پێکهاتەکان لە سایەی هێزی پێشمەرگە و هێزە ئەمنیەکانی دیکەوە هەست بە ئارامی دەکەن، ئاماژە بۆ ئەوەش دەکەن کە هێزی پێشمەرگە شکستی بە تیرۆستانی داعش هێنا و بە هیممەتی هێزی پێشمەرگەی کوردستان سەر و ماڵیان پارێزراوە. هیوای تەمەندرێژی بۆ یەکە بە یەکەی پێشمەرگەی کوردستانە خوازم دەستی دایکی شەهیدان ماچەکەم سڵاو ڕێزمێ بۆ یەکە بە یەکەی هەموو پێشمەرگەکان. ئێمە وەکو کوردی شاری کەرکووک پیرۆزبایی لە هەموو پێشمەرگەکانی کەرکووک هەموو کوردستانەکەین هیوادارین خوای گەورە ڕەحمیان پێ بکات و سەرکەوتو بن لەبەرەکانی جەنگە. لێرە لەم شاری خۆمانە پێکەو ژیان ژیانێکی زۆر خۆشە. سڵاو ڕێزمێ بۆ هەموو پێشمەرگەکان، چاوی هەموویان ماچەکەم ئینشەڵاها سەربەرزە بن و هە سەرکەوتووە بن. ڕێزوسڵاومێ بۆ دایکی شەهیدان، بۆ دایک و باوکی شەهیدان. هاوڵاتیان دووپاچیان کردەوە کە هەموو کاتێ پشتگیری و پشتیوانی لە هێزی پێشمەرگە دەکەن و ئامادەشن شان بە شانی هێزی پێشمەرگە بەرگری لە شارەکەیان بکەن و ڕێگا بە هیچ داگیرکەرێک و تیرۆریستێک نەدەن لە سنوورەکەیان نزیک بێتەوە. دەستخۆشی شیگەرم لە پێشمەرگە قارەمانەکان دەکەم لەبەرەوەی کە ئەوان نەبووە ئێمە نمانەتوانی بەم ئازادی و حرێتە لە ناو شاری کەرکووکان بژین. پیرۆزبای خۆما ڕاستی سەرزەم پێشمەرگە قارەمانەکانی کوردستان کەم بەڕاستیەوەی ئەوم نواسایشەی لێرە بەرقەرار بۆ لە شاری کەرکووک بەتایبەتی لە سایبرا پێشمەرگەکانمانەوە و سەر و ڕێز و نوازشی بۆ شەهیدانی سەرزەم ڕێگاخوازی کوردستان دانەنوێنین و هیوادارین خوای گەورە بە باشی بەرینیان شاد بکات. وەک هاوڵاتیان ئاماژەیان بۆ کرد ئەمنیەت و ئاسایشی شارەکە دەگەڕێتەوە بۆ هەوڵەکانی هێزی پێشمەرگە و هێزە ئەمنیەکانی دیکە بەتایبەتی لەم جەژنەدا. هاوڵاتیان بێ دوودڵی سەردانی ماڵە خزمان دەکەن و خۆشی و شادیەکانن لە کەش و هەوایەکی ئارامدا لە باخچە و شوێنەگشتیەکان بەسەر دەبن. تای حاجی عەبدوڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.